باخچەلی وەڵامی بارزانی ئەداتەوە، ئەڵێ تا مردن گورگە بۆرەکەم و پەیامەکانی ئۆجەلانیش مەعقولن. دەوڵەت باخچەلی، سەرۆکی پارتی بزووتنەوەی نەتەوەپەرستی تورکیا مەهەپە، لە وەڵامێکی توند بۆ مەسعود بارزانی و بارەگاکەی، جەختی کردەوە کە ئەو شانازی بە ناسنامەی خۆیەوە ئەکا و ڕایگەیاند، من هەر گورگە بۆرەکەم و تا ئەو کاتەی کۆچی دوایی یەکەم هەروا ئەمێنمەوە. لە میانی مەڕاسیمێکی پارتەکەیدا، باخچەلی بە بێ ناوهێنانی ڕاستەوخۆ، ئاماژەی بە سەردانەکەی بارزانی بۆ شیرناخ، بەیاننامەی بارەگاکەی کرد بە ئیستفزازی جزیری ناوی برد، بەڵام جەختی کردەوە کە ئەو جۆرە لێدوان و ناڕەزایەتیانە ڕێگری لە هەنگاوی ئەو ناکەن بۆ پڕۆسەی ئاشتی و گوێ بە دەنگی ناڕەزایی نادەن. لە لایەکی دیکەوە باخچەلی هەڵوێستێکی ئەرێنی بەرامبەر بە عەبدوڵا ئۆجەلان نیشاندا، پەیامەکانی ئیمراڵی بە پەیامی زۆر مەعقول و تایبەت و لە جێگەی خۆیدا وەسف کرد. ئەو ئاماژەی بەوەدا کە شێواندنی پرۆسەکە سوود بە هیچ لایەک ناگەیەنێ و ئامانجی سەرەکییان تورکیایەکی بێ تیرۆرە. سەرۆکی مەهەپە لە کۆتایی پەیامەکەی بە ئومێدەوە باسی لە داهاتوو کرد و وتی، بە حەسرەت و سۆزەوە خوشک و برا کوردەکانمان لە باوەش ئەگرین. پێشبینی کرد کە باڵندەی ئاشتی بەم زووانە باڵی دووەمی بە دەست هێنێ و ئەفڕێ. ئەمەش وەک ئاماژەیەک بۆ سەرکەوتنی پرۆسەی گفتوگۆکان.